ئارامی کە لە ماسی فرۆشەکانی نێو بازاری کلار. ماوەی 10 ساڵە لە خانووەکدا کرێچیە و یەکێک لە خەمەکانی ڕۆژانەی کۆکردنەوە و پەیداکردنی کرێی مانگانەی خانووەکەیەتی. وەڵایی قوربان 150,000. 150,000 500,000 خاتریان گرتووم و بژێوی ژیانم لەسەر ئەم عارەبانەی. وەڵایی دەرناگرێت جار وایە کرێ خانوو دواکەوێ 5 مانگ، 4 مانگ، 3 مانگ، ئیتر ئاوە دواکەوێ. وەڵای ئیتر وە پێی ئیشەکەکەوتە. جار وایە تەلەفۆنەکە پارێنژی لێم بێسە. جار وایە ئیتر هاوکاری تەکا. وەڵا داواکاریان لە حکومەت بەشکم شتێکمان بەوکە خانیە چشتەیە. سەرۆکی کۆمەڵەی داکۆکی لە مافی کرێنشینان لە گەرمیان دەڵێت پرۆژەکانی دروستکردنی یەکەکانی نیشتەجێبوون نەیتوانیوە گرفتەکانی کرێنشینان چارەسەر بکات بۆ هی گرانی نرخی یەکەکان و زۆری خستەکانیان. ئەو پرۆژانە کە دروست کراوە بۆ کۆمەڵی کرێنشینان یاخود بۆ چین و توێژەکان نەیتوانیوە لە جێی تموحی خەڵکی کرێنشین بێ. چونکە یەکەکان نرخیان گرانە و پێشەکیەکی زۆریانەوێت لەگەڵەوەیشتا قستی مانگانەکانشی هەر زۆر زۆرە کرێنشین ناتوانێت لە ناو خانوویەکی کریا بێت و لە هەمان کادا ئەو پێشەکە زۆرە بە کۆمپانیا بدا یاخود مانگانەی 6 وەرەقە 7 وەرەقە بدا بە کۆمپانیا بۆ یە ئەرقلەی بۆ دروستەکات و لە پرۆژەکان سوود نابینێ. لە سنووری ئیداری گرمیان ژمارێکی زۆر پرۆژەی نیشتەجێبوون هەیە بەڵام خێزانە کەم درامەتەکان وەک پێویست سوودمەند نەبوون لەو پرۆژانە. بەڕێوەبەری وەبەرهێنانی گرمیان باس لە هۆکارەکانی دەکات. ئێمە بڵین لە کوی گرمیان ئێمە کەشی قەیرانی نیشتەجێبوونمان هەیەەکان پرۆژانش کە سەر ڕایەوەکە حوازارخان و دروست کراوە هەشتا نتوانانی ماڵە جێم حاڵەتەمان بۆ بکە. لە ڕاستیە کێشەی گرنگتر ئەوەیە کە ئێمە لە سنووری گرمیانە خەڵکەکە زیاتر محتەمە بە پرۆژە ئاسوەیەکان نەکستوننی بە ڕێگازی شوقا چونکە ئێمە گەلتوانین لە ڕێگەی شوقا و پرۆژە دروست بکرێ تێچۆکانی زۆر کەمتر دەتوان بڵێن سەتاسی بۆ چلی نرخەکەی کەمتر دەکەوێتەوە توان ئەو کۆمپانیانش بە شێوازی قستەکانیان درێژ بکرێتەوە. هەرچەند قست درێژکردنەوە لە کۆمەڵ لە خۆی بۆ خۆی دەبێتە هۆی بەپێ ڕێنمایە کەمە ئەبێ ڕبحی ئەو پرۆژەیە ئەو کتێچوە زیاد بکەین لە ماوەیەکە بۆ هەر ساڵێکە یەک لە سەتی کۆی گوژمەی پرۆژە و یەکە کاچێتە سەر ئەو پرۆژەیە. بەپێی و ئامارە نافەرمیانەی دەستی تۆری میدیای ئێستا کەوتون لەسەر ئاستی هەرێمی کوردستان 500,000 خێزانی کرێنشینەیە. لەو ژمارەیش تەنها 192,000 خێزانیان ناوی خۆیان وەک کرێنشین تۆمار کردووە. زم نەکوی هەیی تۆری میدیای ئێستا گەرمیە.